گرجی مالی بشویک مالی کراو آزار بکس ناگینید گرگ او آجالی بدرندهی و هاری دناسرید استا مالی کراو لتمنی یک منجه و کوتو تا دست سامانو بخیوی دکات و سرطای اوی که ام گرگان لعنی کمرشوان نگ دوزره بوا لاتی ایک منیش پێم زانی و هەڵ سامسۆنگ گورگەکەم لێیان کڕیو پاشان بەدەستی خۆم خواردن پێداوە تاکو ئێستاش کە تەمەنی سێ ساڵە هەر لەگەڵی بەردەوامە گورگەکە ڕاهێنانێکی زۆری پێکراوە و بە جۆرێک هەموو کەس ئەتوانێت دەستی لێبدات و یاری لەگەڵ بکات ئەگەر کەسێک دێوێت بێتە لای گورگەکە ڕەسمی لەگەڵ بکات یاخود دەستکاری بکات پێویستە ئەو ڕێنمانە جێبەجێ بکات یەکەمیان بۆ ماوەی چەند خولەکێک لە دۆری گورگەکەیە بوەستێت دومیان پێویستە من بخۆم گورگەکەیان بملای و لە سێم حاڵەت گورگەکە بۆنیان ئەکات و لە چوارەم حاڵەت ئەبێ بە هاوڕێی نیست کێشەی نامێن انگولا بوا شیروشتینا دیم بس اسین اتکانه بخوا مستعمالو اکلیر ها بی بیزی لوکر گرگکا رگزی میو بجوریک مالی کراوا خریکا سروشتی خوی لبیر دا چیتوا که گوشت خورا استا فیری خواردنی کردیو سوزو میوش کراوا ام جیالوی که گوشتی پی ایدین بەخۆی لە ماڵەوە چی لێ بنری هەر ئەویش دەدەین بۆ نمونە برنجە دۆڵمەیە کفتەیە ساوارە هەر زۆر خواردنێکە بێ لە ماڵەوە چی بوو گورگەش هەر ئەوە ئەخوات ماڵی کردنی گورگ لەلایەن مرۆڤەوە مێژوویەکی کۆنی هەیە گورگ هەمیشە بەوە ناسراوە لە دووری دەیان میلەوە دەتوانێت بۆنی مرۆڤ بکات و چاوێکی زۆر تیژی هەیە و گۆشتی مردار بۆش ناخوات و کاتێک هێرش دەکاتە سەر ڕانە مەڕێک باشترینیان هەڵدەبژێرێت درێژەکەی دەگاتە دوو مەتر و کلکیشی دەگاتە نیو مەتر و جیا لە جوانیەکەی بە ئاژەڵێکی زیرەکیش دەناسرێت ئەگەر پێشتر وا باسکرابێت گورگ ئاژەڵێکی درندێ و هەرگیز ماڵی ناکرێت ئەوە سامان و برازاکەی ئەم قسەیان تەواو پێچەوانە کردۆتەوە و گورجیان لە ئاژەڵێکی درندەوە کردۆتە ئاژەڵێکی نەرمونیان و ماڵیان کردووە کەریم کەیفی ئێن ئاڕ تی گوندی کەلەکینی سنووری خەلیفە